سلااو بەخێر بێن ئەمڕۆ دێن شەرحی کاستمایزکردنی کۆمپانیەکەمان لە ناو QuickBooks Online دەکەین کە چۆن بتوانین بە باشترین شێوە کۆمپانیەکەمان بەڕێوە ببین. ئەگەر کلیک لەسەر سیتینگ یان گێڕ مێنیودا بگرم لێرە کومەڵ ئۆپشن لومان دەبنەوە کە هەر کامە پەیوەندی بە بەشێکەوە هەیە. ئینشاڵڵا بەهۆی کات هەمووی لوتان شەرح دەکەم. لو کاستمایزکردنی کۆمپانیەکەمان پێویستە ئۆپشنە ئەکاونت ئەند سیتینگ هەڵێ بژێرین. لێرە دابەش دەبیت بە کومەڵە بەشە. لە بەشی کامپنی زانیاری کۆمپانیەکەمان دەنویسین. لو نمونە ناوی کۆمپانیا چییە، نەشاتی کۆمپانیا چییە، ئیمەیل یان ڕقم تەلەفۆنی کۆمپانیا چەندە، یاخود ئەگەر کۆمپانیای ئێمە وێبسایتی هەبوو وێبسایتەکە لێرە دەنویسین، یان نیشانی کۆمپانیا دێین لێرە دەنویسین. ئەگەر بمان نەوێت گۆڕانکاری بەسەر هەرێک لەوانە بکەین، لو نمونە ناوی کۆمپانیا بیگۆڕین، یان ڕقم تەلەفۆنی کۆمپانیا، یان ئیمەیلی کۆمپانیا، یان نیشانی کۆمپانیا بیگۆڕین، دەتوانین کلیک لەسەر ئەم قەڵەمەکە بە معنای ئیدیتەدا بگرین، دەتوانین گۆڕانکاری بەسەردا بینین. لو نمونە کۆمپانیەکەمان لۆگۆی تایبەت بەخۆی هەیە، دێن لێرە لۆگۆیەک لە کۆمپانیا هەڵی دەبژێرین. کلیک لەسەر سێڤدا دەگرم. هەروەک دەبینن لۆگۆی کۆمپانیا لێرە لومان زیاد بوو. ئۆپشنێک دی کە لێرە دەبینن کۆمپنی تایپە، خاڵێک و گرینگە لێرە تەکس فۆرمە کە جووری زەڕیبەکەتان پێشانتان دەدات کە لە کوتای ساڵ پێویستە بدەن. ئەگەر کۆمپانیای ئێوە محاسبە خۆی هەیە، پێویست ناکە هیچ کامەی ئەوانە هەڵی بژێرن، لەبەر ئەوەی محاسبە ئێوە دەزانیت کە چ جۆر زەڕیبە لەوتان حیساب کەتن. باشتر ئەوەیە هەموو کاتێ ئۆپشنێ نات شۆر ئۆدرنان هەڵی بژێرن. لەبەر ئەوەی وەک ساحب کۆمپانیا یان مدیر ئەو کاتێ دەڕوویە لە ناو بەشەکانی QuickBooks هەر بەشی زەڕیبە بە جوورێک پێشانتان دەدات، لەوانەیە مشاوش بن و لێتان تێک بچیت. بەڵام ئەگەر کۆمپانیای ئێوە محاسبە خۆی هەبیت، ئەو ئایدە هەموو ئەو ئیشانە دەبیت. ئەو کاتێ هەفتیانە یان ڕۆژانە قایمە حاضر دەکات، لە ناو قایمەکان بە جوانی ڕوون دەکاتەوە کە زەڕیبە چەندە، یانش دەتوانی لوتان شەرح کات کە زەڕیبە چۆن هاتیە حیسابکردن. لە ڤێرژنەکانی 2020 لوخارەوە دەمانتوانی محاسبە خۆمان ئەتکەینە لە ناو کۆمپانیەکەمان، یانی محاسبە ئێمە کۆمپانیاک تایبەت بەخۆی دروست دەکرد، تێداش دیاری دەکرد و باڵی من محاسبم یان ئەکاونتێک لە ناو سایتی QuickBooks دروست دەکرد، دوای ئیمەیل محاسبەکەمان لە بەشی ئەکاونتنت داخلمان دەکرد. دوای ڕاستەخۆ کۆنتاکتی کۆمپانیەکەمان دەبوو. ئەوجا نازانم لە ڤێرژنە 2021کەش ئەم بەزمە هەیە یان نە، بەڵام پێویستە ئەم ئۆپشنە هەرما بیت. لەبەر ئەوەی لە ساڵی 2021 تۆزە گۆڕانکاری بەسەدەهاتیە، بەڵام ئەگەر ئەم ئۆپشنە هەرما بیت کۆ سەدەسەدش وا بزانم هەرمایە، بە جوانی لوتان شەرح دەکەم. بەڵام بەڕێزان ئاگادار بن ئەدکردنی محاسب جێوازە لەگەڵ ئەدکردنی یوزر، واتە دوو بەشی جێوازن. لێرەش نەشاتی کۆمپانیەکەمان دیاری دەکەین و لە کاتی دروستکردنی کۆمپانیەکەمان هەڵمان بژارد، دەشتوانین بیگۆڕین، زۆر ئاساییە. لێرەش کۆمەڵە زانیاریدی پێویستە داخلکەین وەک ئیمەیلی کۆمپانیا یان ڕقم تەلەفۆنی کۆمپانیا یان وێبسایت، لێرەش پەیوەندی بە نیشانی کۆمپانیاوە هەیە. بیلینگ ئەند سابسکریپشن پەیوەندی بە کڕین و نوێکردنەوەی ڤێرژنێ کویکبوکسەکەمانە. بەشی سێلز کۆمەڵە ئۆپشنە لە خۆی دەگریت. ئۆپشنێ کاستمایز لوک ئەند فیل و لە کاتی نوویسینە ئینڤۆیس یان سێلز ڕسیپت ئەگەر لەسەر فاتوڕەکەمان لۆگۆی کۆمپانیا زیادکەین یان کۆمەڵە شتێدی لەم بەشەدا دەتوانن و ئینشاڵڵا لە داهاتوو لوتان شەرح دەکەم. لێرەش کۆمەڵە ئۆپشنمان هەنە کە دەتوانین ئانیان ئافکەین. لو نمونە ئەگەر بمان نەوێت ئۆفرێک بە عەمیلەکانمان بدەین، واتە ئەو کاتی دین ماوەت لە ئێمە دەکڕن بە قەرز، ئەگەر لە 10 ڕۆژ یەکەم قەرزی خۆیان بدەن 101 یان 102 لیۆن داشکاندن دەکەین. دا کلیک لەسەردا بگرم هەنێک لەم بەشانە لوتان شەرحکەم. لە ئینڤۆیس تەرمز ئەگەر ئۆفرێک بدەینە عەمیلەکانمان لە کاتی فرۆشتنی ماوەت بە قەرز لێرە دیاری دەکەین. لو نمونە لو ماوەی 30 ڕۆژە ماوەتمان بە قەرز فرۆشتیە، دوای پێی دەڵێن ئەگەر لە 10 ڕۆژ یەکەم قەرزی خۆت بینە خسمەکە 102 وێت دەدەینێ. کۆ لێرە هیچ ئۆفرێک بەم شێوازەمان نییە، بەڵام دەتوانن لە ئەدنی و لۆی زیادکەن. ئەگەر ئۆپشنە دلیڤریمان هەبوو لێرە دیاری دەکەین، واتە مەواد لۆ عەمیلەکانمان بارکەین و ببین پارەی ئەم خەدەماتەش وەرگرین. ئەگەر شیپینگتان هەیە لێرە دەتوانن تیکە ئەم ئۆپشنە ئەکتیڤکەن.
کاستم ترانزکشن نمبر معنای اویه بتوانین رقم فاتوره یا رقم عملیات دا خومان بنویسین. لو نمونه او کات فاتوره بیع دنویسین رقم فاتوره که خومان دیاری بگین لگل کمالش دیدی. اگر سرویس دیت دیسکاونت یا دپازت بکار دینن دتوانین لیراتی که هر کامیان آن یا آف کن. لبشی پروداکت اند سرویسز کمال آپشن من هنه که دتوانین آن یا آف کن. لو نمونه اگر مخزون بکار نینین دتوانین ترک اینوینتوری آف کن. یان شو پروداکت اور سرویس کالم اون سیلز فرم معنای اویه او کاتی مواد دفروشین ستونک بیمان دادد که دتوانی لنو ام ستونه هر مواد گان هر سرویسک حالی بجری. یان بشی کوانتیتی اند پرایس او کاتی فاتوره بیع دنویسین مواد کو حالی ده بجرین دتوانین دیاری بگین که او هنده مواد من فروشتیه سالی هر کام او هنده کوی گشتیش او هنده او جا دتوانین دستکاری لسعرکش بگین. پروگرسز اینوایسینگ اگر بما نویلو طلبیه که بیع کمال فاتوره بنویسین دتوانین تیکم اپشن اکتیف کن. لو نمونه او کاتی که پروژیک یا او کاتی که مواد دفروشین پیشه که 130 پارک وردگرین و تا لو 130 طلبیه بیع کمان فاتوره که بیع دنویسین او جا 170 طلبیه کمان دمینید. هر کاتی ایشه کمان نیوی کرد دوباره لو 130 دیش فاتوره که بیع دنویسین هندی مواش هر کاتی ایشه کمان تواو کرد یا مواد کان گیشنه به دستی عمیله کمان دین فاتوره که بیع لو دنویسین. و تا لسر طلبیه که بیع دتوانی کمال فاتوره بیع تو مارکین یعنی اون موکان جواز. اگر کمپانیه کتان شتک بم شوازه دکه دتوانی تیکم اپشن اکتیف کن. لبشی مسیج دتوانین کمال ایمیل یا کمال مسیج بشوی که دیفالت و بشکان جواز سیلز بنویسین. لو نمونه هر کات فاتوره بیع تو ماردکین لسر وصل فروشتن مسیجک لو عمیله کان من زیاد بید. لو نمونه زور سپاس که امجارش ایمتان حال بجار لو کرینی مواد. او جا دتوانین لو هر بشک مسیجک تایبت بنویسن. بشه ریمایندرز معنای لبیر هینانویه. او کاتی مواد بقرض دفروشن اگر عمیلکان من لو موایه که لوان من دیاری کرد بو نهاتن و قرض خویان ندان یان چند روزک موعد قرضیان ما بید ایمیل اگلویان بینیرین لو نمونه یک روز موعد قرضان مایه بلام تاکو استا قرض خوتان ندایه به زحمت وارن قرض خوتان بدن. یانش اگر همو مانگا یان همو هفتیا فاتوره که بیع تو ماردکین و تا تأکیدین لوی که همو هفتیا فاتوره که بیع بم شوازه تو ماردکین دتوانین فاتوره که لبش ریمایندر زیاد کین که هفتیانه یان همو سر مانگا فاتوره که بیع بم شوازه تو مارکت بشویک اتوماتیک. اگرش به ایمیل فاتوره بیع لو عمیلکان من بهنیرین دتوانین لیره دیاری بکین که هم فاتوره بیع با پی دی اف لو بهنیرین یان نه یان لنو ایمیل که دا همو زانیاری کن هم فاتوره با دیتیل لو روم بکریتوه یان بس بشویک کرد و مختصر بید زانیاری کن. او کاتی هم اپشن حالی ده بجیرین کویک بوکس خوی راست دخوان فاتوره بیع علومان دکات پی دی اف. بشی استیتمنت که معنای وشی قائمه کانه بلام هر وقت لورژن دسکتاپ هم گود همو قائمه کانه سرکی کمپانیا لنو بشه که سرکی دانه بناوی ریپورتس. لیره معنای استیتمنت اویه همو او اینویسانه یان فاتوره بیعانه که به قرضمان تو مار کردیه موعد قرضیان بسدا چویه. لیره لیستک لهمو عمیلانه پیشان مان دادد که موعد قرضیان بسدا چونه او جا دتوانین ایمیل که لو همویان بهنیرین که بالی ورن قرض خوتان بدن. گشتینه به کوتاهی بشی یکم کاستماایز کردن کمپانی کمان لویدیوی دا بید بردوام دبین لشرح کردن کاستماایز کردن کمپانی کمان لناو کویک بوکس آنلاین. هیوا دارم سود بخش بیلو ایوی برای سابسکرایب چنل که لبیرتان نچید نوتیفیکیشنش آن کن.